ئەمەی دەیبینن شەقامی هەولێر مەخمورە، بە دیاریکراوی پێش ئەوەی بگەی بە گوندی قۆڕکان. ئەمە لە ڕۆژ ئەو ڕۆژانەی کەوا ڕۆژ خۆشە، کەشوهەوایەکەی لەبارە و ڕۆژی هەینیان کە ئەم شوێ ئەم جادەیە ینی پڕی دەبێت لە خەڵک و قەرەباڵغی زۆر دروست دەبێت کە بەرەو سەیرانگاکانی ئەم ناوچەیە دەڕۆن. شارەوانی ینی بەڕێوەبەرایەتی گشتی شارەوانەکانی هەولێر جگە لەوەی کە ڕێنمایی بڵاو دەکاتەوە، ئەمجارە لە ڕێگەی پۆستەرەوە بە گەورەی لەسەر شەقامەکە دایناوە، هەم لە side ی چوون بەرەو هەولێر و هەروەها هەم لە side ی هاتن بەرەو مەخمور و هەروەها سەیرانگای زورگەزراو، کە باس لەوە دەکات کە دەڵێ فڕێدانی هەر زبڵ و خاشاکێک پێویستی بەوەیە چەند ژینگە پارێزێک کە پشتیان بچەمێتەوە. تکایە ژینگەی وڵات بپارێزن. ئەمە دوای ئەوە دێت کە لە ماوەکانی ڕابردوو، ینی هەینیەکانی ڕابردوو، سەیرانگای زورگەزراو و هەروەها ڕێگای هەولێر مەخمور بە تەواوەتی پڕی ببوو لە زبڵ و بە تەواوەتی پیس کرابوو.